کنترل کردنەوەی گوندی تەلوەر هاوکات هێزەکانی پێشمەرگا چەند گوندێکی دیکە و سنوورێکی فراوانی ئەو ناوچەیان لە داعش پاک کردەوە. وتیشی لەسایی بوونی پێشمەرگا لە سنووری کەرکووک ژیان و ماڵی سەرجەم پێکهاتەکان پارێزرا و پێشمەرگەش بە هیچ شێوەیەک ئەو شوێنانە چۆڵ ناکات کە کۆنترۆڵی کردوون. هاوکات عەمید شێرکۆ فاتیح فەرماندەی لیوای یەکی پیادەی پێشمەرگا ئاشکرای کرد دۆخی بەرەکانی جەنگ ئارام و پێشمەرگا لەوپەڕی ئامادەباشیدایە بۆ بەرپەرجانەوەی هەرەگەرێکی نەخوازراو. بەردەوام تیرۆستانی داعش لە پەلامارەکانیاندا بۆ سەر هێزەکانی پێشمەرگەی کوردستان ڕۆبەڕووی بەرپەرجدانەوەی شێرە کوڕانی گەلەکەمان بوونەتەوە. لە هەموو شەڕێکشدا ئەگەر هەنگاوێک هاتبێتە پێش، ئەوا پێشمەرگا دوو هەنگاو پاشە کشەی پێکردووە. لێپساوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیش تەئکید دەکاتەوە. سەرەڕای کۆنتڕۆڵکردنەوەی تەلوەرد هاوکات پێشمەرگا چەند گوندێکی دیکەی سنووریش لە تیرۆستانی داعش پاک کردووەتەوە. هێزی پێشمەرگی کوردستان نەکە ئەو شوێنەی تەلوەرد بگرە یەک دوو دێی دیکەیشیان لەگەر گرتەوە و وەزعی کەرکووک زۆر ئارامەوە و دڵنیاشیان ئەکەینەوە کە هێزی پێشمەرگی کوردستان و بە پشتیوانی جەماوەری کەرکووک و دەستگە ئەمنیەکانی کەرکووک هەر پارێزراوە بێت و هەر هەمیشە سەرکەوتوێنێ و گرووپەکانی تیرۆریستی داعشیش لە پاشەکشێنە. کەرکووکیش شوێنێکی گرنگە بەنسبەت ئەوانەوە بیرداواکەن و هێزێکی ئەزنەبیان هێزێکی دیکەیان هێنا بووکە دوێنێ هێرشێکی قورسیان کردە سەر هێزی پێشمەرگەی کوردستان و لە مەحورەکانی مەکتەب خالید لە مریەم بەگ لە تەلوەرد بەڵام بینیتان برای بەڕێزمان کە کۆسەد کە هات دوای نیوەڕۆیە کە ئەی لەگەر برای بەڕێز کاک ڕەفعەت و ئەو هەواڵانەی دیکە و برای بەڕێز وەزیری پێشمەرگا و ئەو هێزەی دژە تیرۆر و کاک شێرکۆ کە بەخۆتان بینیتان کە ئەو گردە گیرا بوو کارێکی ئاسان ناتوانیان بە مەشهاد لە دێیەکی بگرن ئەنجا بتوانن بەرە ئەو گردە بڕۆنەوە وەکو تم یەک دوو دێیشیان پاک کردەوە ئەنجا توانێن ئەو گردە بگرنەوە. فەرماندەیەکی سەربازی هێزەکانی پێشمەرگەش تەئکید دەکاتەوە پێشمەرگە لە مەحوری کەرکووک لەوپەڕی ئامادەباشیدایە بۆ وەڵامدانەوەی هەر پەلامارێکی تیرۆریستە شکست خواردووەکان. دیارە ئێستا ڕەوشەکە زۆر ئارامە و حەیات زۆر تەبیعیە و بارودۆخەکە بەتەواوەتی لەژێر کۆنتڕۆڵی هێزی پێشمەرگەی کوردستاندایە و هیچ گرفت و مەشاکلێکی ئەمنیمان نییە لە ئێستادا. بە نسبەت ئێمەوە کەرکووک هێڵی سوورە و ئێمە هەمیشە و دائیم ئامادە بووین و ڕمبێ خەڵکی کەرکووک خۆشیان ئەو شایەدێ بۆ ئێمە بدەن کە ئێمە ئامادەین لە پێناوی کەرکووک و کەرکووچیەکان خۆمان بە شەهیدکردن بدەین و جانبازی بکەین بە خۆمانەوە بۆ ئەوەی کە نەهێڵین هیچ هێزێکی نامۆ چەتەکانی داعش بێنە ناو شاری کەرکووکەوە ژیانی هاوڵاتیانی کەرکووک تێک بدەن. سەبارەت بە قایمکردنی سەنگەرەکانی بەرگری و ڕێگرتن لە دزەکردنی تیرۆستان لێپساوی مەڵبەندی کەرکووک خەڵکی کەرکووک دڵنیا دەکاتەوە لەوەی هێزی پێشمەرگا بە هیچ شێوەیەک ڕێگا نادەن تیرۆستان لە کەرکووک نزیک بنەوە و جەختیش دەکاتەوە کە بارودۆخی سنوورەکە ئارام و هێزی پێشمەرگەی کوردستان بە هەموو توانایەکەوە سنوورەکانی کەرکووکی پاراستووە. جارێک کە خەڵکی کەرکووک دڵنیا کەینەوە پێشترش تاکیدمان کردێتەوە بە خوێنی خۆشمان بێ لەگەر هێزی پێشمەرگەی کوردستان کەرکووکە پارێزین و تەئمینیان ئەکەینەوە کە بە هەندێک دعای خراب باوەڕ نەکەن کە لێرە لەوێ ینی هەندێک جار هەیە کە بۆڕیەکە تەقێتەوە ئێمە شەڕە بۆ تاکید ئەوان مەبەستیانە پشێوی بۆڕی بتەخێنەوە ڕمبێ کاریگەری هەبوو بێ بەڵام ئەو مانای ئەوە نییە کە مەترسی بکەوێت لە شەڕ و پێکادانەکانی گوندی تەلوەرد و سنوورەکانی دیکەدا ئەو ڕاستییە بۆ خەڵکی ڕوون بووەوە کە سەرکردەکانی یەکێتی لە ڕێزی پێشەوەی سەنگەرەکاندا بەشداری شەڕەکانن و پێشەوەی هێزەکانن. ئەمەش ئەو ڕاستییە دەسەلمێنێت کە یەکێتیەکان لە هەموو کات و ساتێکدا هەر پێشمەرگە و پێشمەرگە بوونە. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. داستانی تەلوەرد کە هێزەکانی پێشمەرگە و گەریلا بە خوێنی ئاڵی ژمارەیەک شەهید تۆماریان کرد.